کحولەکان بە بەرمیلکە هەر بەرمیلێک 210 لیتری تێدایە دەهێنرێتە باشووری کوردستان. بۆ مادە و جێڵی پاکەرەوەی دەست نزیکەی لە 1765 کحول دەکرێتە ناو تانکیەکی ستانستیلەوە و ئاو بە ڕێژەی لە 1830 تێکەڵاو دەکرێت. هەر تانکیەکی ستانستیلی کارگەکە کە گیراوەکەی تێدا دەگیرێتەوە نزیکەی 1500 لیتر دەگرێت. نزیکەی 5 بەرمیلی 210 لیتری کحول دەکرێتە ناو تانکیەکەوە. ئەو ئاوەی دەکرێتە ناو کحولەکەشەوە دەبێت ئاوێکی پاڵەوراو بێت و تەواو پاکراوە بێت و هیچ کلس و مادەیەکی دیکەی تێدا نەمابێت. بەڵام سەرەتا ئاوەکە دەکرێتە ناو تانکیە 1500 لیتریەکەوە. پاشان مادەی کاربابۆڵ کە پاودەرە دەکرێتە ناو ئاوەکەوە و بۆ ماوەی 12 کاژێر دەبێت تەواو کارلێک بکەن. پاشان کحولەکەیان تێدەکرێت. دوای تێکەڵاوکردنی کحولەکەش مادەی گلیسرین بۆ نەرم ڕاگرتن و پاراستنی پێستە تێکەڵاو بە گیراوەکە دەکرێت. کحول ئەگەر بەو ڕێژە زۆرە بەردەست بکەوێت ئەگەری هەیە پێست زبر و خراپ بکات. بۆیە گلیسرین زۆر گرنگە بۆ ناو گیراوەکە. ئیثانۆڵ واتە کحولەکە لەبەر ئەوەی بۆنێکی تیژ و ناخۆشی هەیە دەبێت بۆنی خۆشیش بکرێتە ناو گیراوەکەوە. چۆن وای لێدێ ئەوەکو جێڵی لێبێ ئەو مادەی کاربابۆڵە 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 لەگەڵ دو سێ مادەی تریش هەیە ئەوانی لەگەڵ دەکرێت بە ڕێژەیەکی کەم بۆی نەزز ببێت. گلیسرینەکە چەند تێیەکەن کاک نەجمەدی؟ گلیسرینەکە لە سەدی دوو بۆ سەدی سێ تێیەکرێت. دوو بۆ سێ؟ بەڵێ دوو بۆ سێ تێیەکرێت بۆ ئەوەی وتمان کە دەست عەزێت نەداوانە؟ ئەگەر ڕۆژێک چەند جار بەکاری بێن یە مابێ لە ئێستا دوو کاژێر جارێک بەکار بێنێ؟ دوو کاژێر جارێک بەکار بێتەوە بۆچی باشە؟ شتە بۆ باشە؟ ئەمڕۆ هەموو کەسێک ناگاتە شوێنێکی مەکسەرە و ئاوی لێبێت دەستی بە سابون بشوە. ئەوە یعنی کەمترین تەکلیفە و بە چەند دڵۆپێک دەستی خۆی تەعقیمەکاتن بەێنێتەوە باش تا مشکە بێتەوە بۆی کە بزانین چۆن باشە یان خراپە. ئێستا سەتا هەفتای یان 65 ئەمە لە 65 بەرەژوور تۆ ئەزانی ئەو پێوەرانە وەک یەک دەنایە چووکاتەوە گەر ئەو خەزانە لەساگرتەوە دوای ڕۆژێکی تر پەکەجینی بکەیت تعبیەی بکەیت داوانێ دوو پوین دێتە خوارێت وای ئەمە دای من لە 65 بەسەر دروستەکەین هەفتا دروستی دەکەین ئەو جە دەبێتە 68 هەفتا حەسەب ڕۆژ و جارەکان باڵم بوون ڕووە داوانە چۆن بە هەڵم بوون ڕووەدا باڵە بەڕەوە هەرتە بەخورەکە لە هەڵمان ئەڕوات نادەبەزێت. ئێستا ئەو وەکو بڵقی تێدایەوە هەوایە لە ناوی ماوە یان ئەوە فقاعاتە فقاعاتی موادەکان ئەو شتانە دروستەکان زۆر باش. ئێستا ئەمە وتمان نزیکەی 1500 لیتر 1500 لیتر ئێستا ئامادەیە بۆ پڕکردن پڕکردن.